لە ئەڵقەی ڕابوردووا باسم لەو بنەمایانە کرد کە بەهۆیەوە دار الاسلام و دار الکفر لێک جودا ئەکرێن، کە پەیامەکەی پێغەمبەری خوایە علیە الصلوة والسلام. پێش هەموو شتێک ئەبێ بگەڕینەوە سەر ئایەتەکان، سەر قورئان، سەر تێگەیشتنی سەلەف، سەحابیە بەڕێزەکان چۆن تێگەیشتبوون لە دار الاسلام و دار الکفر و چۆنیشیان تەتبیق کردووە، چۆن مەدینەیان بە دار الاسلام ناوناوە و مەکەش بۆتەوە بە دار الکفر هەر لە سەردەمی ژیانی پێغەمبەری خوایە علیە الصلوة والسلام. لەبەرئەوە ئەمەش زەروریە، ئێستا دێینە سەر ئەوەی کە دابەشکردنی جیهان بۆ دار الاسلام و دار الحرب یان دار الکفر. ئەو زاراوانەش دوایی ان شاء اللە لە ئەڵقەکانی ترا وردە وردە بۆتان ڕۆشن ئەبێتەوە. ئەو کەسەی کە ئەیەوێ لەم بابەتە تێبگا پەلە نەکا لە ئەڵقەی یەکەم و دووهەمەوە حوکم دەرنەکا. وە ئەو کەسەی کە گوێشی لێ بۆ مامۆستایەکی بەڕێز تێکەوتووە هەمووی تێکەڵ یەک کردوون کە پێی وایە گەر حاکمی موسڵمان کابرا موسڵمان بوو ئیتر وڵاتەکە وڵاتی موسڵمانە و یا گەر ئەو کافر بوو وڵاتەکە هەر وڵاتی موسڵمانانە و چونکە ناشکرێ ئەم خەڵکە بە کافر دابنێ. ئەمە تێکەڵاو کردنێکی زۆر پێخ بە پێخاوسی کەوتۆتە ناو دڕکەکەیەوە چونکە ئەمە عیلاقەی نیە بەسەر ئەم ئەحکامانە عیلاقەیەکی عەقڵی نین شتێکی عەقڵی نین دوایە بەمەش نابێ بڵێ چۆن ئەم هەموو عالەمە کافرە. کەس ناڵێ مامە عالمە کافر. دار الاسلام و دار الکفر عیلاقەی بە هیچ شێوەیەک بەسەر دانیشتوانی وڵاتەکەوە نیە لە دوور و نزیک. ئەشێ کابرای والی کە پێغەمبەری خوا علیە سڵات وسلام لە خەیبەر داینا، خەیبەر دار الکفر بوو هەر جولەکەی لێ بوو، کە والیەکەی دانا و ئەحکامی شەرعی بەسەرا تەنفیز کردن بوو بە دار الاسلام. بوو بە مولحەقێک بە مەدینەوە لکا. ئەوە ان شاء اللە دوای ڕوونیەکەم. هەندێک لە زانایانی هاوچەرخ وەکو شێخ وەهبەی زوحەیلی کە ساحبی الفقه الاسلامی و ادلته کتێبێکی تری هەیە ناوی آثار الحرب فی الفقه الاسلامی لەوێ ئەڵێ دار الاسلام و دار الحرب تەنها بە ڕەئی شەرعزانان و شەرعناسان و پێشەواکان هاتۆتە دی. یانی مەبەستی ئەوەیە دارالاسلام و دارالحربەکە مستەڵەحێکە کە عولەمایان دایان ڕشتووە، چۆن ئەوترێ عەقیدە مەسەلەن ئەوەش ئاوایە، بەڵام لە ڕاستیا ئەمە وا نییە، چونکە سەحابەی بەڕێز و عولەمایانی ئوممەتیش کە ئیجماعیان لەسەر ئەم پێناسەی دارالاسلام و دارالحربە هەیە وەکو ڕوونیەکەین و ان شاء اللە وەکو ئیمام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ لە مجەلەدی حەوتەمی مەجموعی فەتاوای ئەفەرمێ عولەمایانی ئیسلام ئیجماعیان لەسەر شتێک دروست نابێ ئەگەر دەلیلی قورئان و سوننەتی لەسەر نەبێ. ئێستا ئێمەش کە ئەم ئیدعایە ئەکەین ئەڵێین عولەمایانی ئیسلام ئیجماعیان لەسەر ئەوە هەیە کە هەر وڵاتێک ئەحکامی شەرع زاڵ بوو بەسەریا و دەستووری بوو ئەوە دارالاسلام. هەر وڵاتێکی تر ئەحکامەکانی دەستووری ئەو وڵاتە یاسای ئەو وڵاتە کوفرین بوون ئەوە دار الکفرە. ئا ئەم پێناسەیە ئیجماعی عولەمای لەسەرە. ئیمام ابن تەیمیەش ڕەحمەتی خوای لێ بێ لەو مجەلەدی حەوتەمە لاپەڕە 39 ئەفەرموێ عولەمایانی ئیسلام کە ئیجماعیان لەسەر شتێک هەبوو ئەوە دیارە ئەو شتە بینا لەسەر دەلیلی قورئان و سوننەت کراوە، ئەگینا هەر بۆ خۆیان ئەوە نییە کە کۆبووبنەوە ڕەئیشیان لەسەر ئەوە دا. خوای گەورە لە قورئانا ئەفەرموێ، ئەمە ئەمەوێت تۆزێک زیاتر بە دەلیلەکان ڕوون کەم. وقال الذین کفروا لرسلهم لنخرجنکم من ارضنا او لتعودن فی ملتنا فاوحی الیهم ربهم لنهلکن الظالمین. سەیری ئایەتەکە کە بە وردی ئەفەرمێ ئەوانەی لەسەر کوفر بوون بەو پێغەمبەرانەی خۆیانیان دەوت کە بۆیان نێررابوو یان ئەوەتا لە خاکی خۆمان وەدەرتان دەنێین یان ئەبێ بگەڕێنەوە سەر میللەتی خۆمان. او لتعودن فی ملتنا کەلیمەی میللەت، میللەت، میم لام و مشەدەدە و تاءەکە، میللەت، کە ئێمە بە کوردی ئەڵێین میللەت یا ئەڵێن میللەتی کورد یانی نەتەوەی کورد، گەلی کورد، ئەوە هەمووی تێکەڵ و پێکەڵ کردنە. لە عەرەبیەکەیا وا نیە، ئیمامی تەبەری ئەفەرموێ میللەت یەعنی ئینسان و پەیام. او لتعودن فی ملتنا یەعنی یان دێنەوە سەر پەیامەکەی ئێمە کە لەسەر ئەو ڕێبازەی کە هەین و دێنەوە یان نخرجنکم من ارضنا یان لە خاکی خۆمان دەرتانەکەین. خاکی خۆیان چێیە؟ یەعنی خاکی کافرەکانە. پێشی ئەوترێ وڵات، وڵاتی کێ؟ یەعنی وڵاتی کافرەکانە. لێرە مەوزوعەکە ڕۆشنە. هەروەها قال الملأ الذین استکبروا من قومه، ی سیدنا شعیب، لنخرجنک یا شعیب والذین آمنوا معک من قریتنا او لتعودن فی ملتنا، بە هەمان شێوەی ئەوەی کە ئەفەرموێ وقال الذین کفروا لرسلهم، هەردووکی، لنخرجنکم من ارضنا او لتعودن فی ملتنا، یان لە خاک و زەویوزاری خۆمان، لە وڵاتی خۆمان دەرتانەکەین، کەوابوو وڵاتەکە وڵاتی ئەهلی کوفرە. وقال الذین کفروا لرسلهم، کەوابوو ئەمە دار الکفر. ئەو لتعودن فی ملتنا، یان دێنەوە سەر پەیامەکەی ئێمە، سەر قیەمی ئێمە، سەر داب و نەریتی باب و باپیرانمان، لەسەر ئەمەی ئێمە ئەبێ بڕۆن یان ئەبێ لە وڵاتەکە بڕۆنە دەرەوە، ئەوەی کە بە ئێستاش بە ئێمە ئەڵێن و. یان ئەبێ کوردە ئیسلامەتیەکەتان لەو قاڵبەیا بێ کە کوردایەتی کوفر دایڕشتووە، یان ئێمە قبوڵتان ناکەین. ئەمە هەردووکی ئایەتەکان ئەمە ڕوونەکەنەوە کە ارضنا وقریتنا لە یەکەمیانا ئەفەرموێ من ارضنا لە دووەمیانا ئەفەرموێ من قریتنا هەردووکی دیارە کە زەمینەکەمان یان ناوچەکەمان یان وڵاتەکەمان ئەمە بۆ ڕاناوی لکاوی دواوە ئەو کەسەی کە قسە ئەکا و ئەدوێ بۆ جەمعی متکلمینە و ئیزافە کراوە تەبعەن دیارە کە ئیزافەکەش ئیزافەی خاوەنێتیە ئیزافەی تەمەلوکە من ارضنا. من قریتنا او لتعودن فی ملتنا یان دێنەوە سەر دید و تەسەور و ڕێباز و مەنهەجی ئێمە. کەوابوو ئەو کەسەی کە لەم خاکە نیە و لە شوێنێکی ترە لەسەر ئەم دید و تەسەورە نیە لەسەر دید و تەسەورێکی وەحیە، ئەم شوێنەی دارالاسلام و ئەوی تریانی دارالکوفر. ئەم دەسەڵاتە دەسەڵاتی ئەهلی کوفرە، چونکە الذین کفروا دەسەڵاتدار بوون کە وتیان دەرتان ئەکەین. ئەگەر ئەم ئەهلی ئیمانەش لێرە بوون بە دەسەڵاتدار و سەروەرێتی شەرعەکە بەدەستیان و بۆ پێی وەحیەکە ئەڕۆن، ئەمەش دارالاسلامەکەیە کە دروست دەبێت. بۆیە خوای گەورە هەڕەشەکەی بەو شێوەیە کردووە، ان الذین توفاهم الملائکة ظالمی انفسهم قالوا فیما کنتم قالوا کنا مستضعفین فی الارض قالوا الم تکن ارض الله واسعة فتهاجروا فیها. ئێ ئەو ئەرزە زەمینە بەرفراوانە زۆر نەبوو نەتانەتوانی ئێوە سەفەر کەن، نەتوانتان نەتانەتوانی دەرچن لەبەر دەستی ئەو کافرانە، فاولئک ماواهم جهنم وساءت مصیرا، ئەوانە بەڕاستی مەسیرێکی زۆر زۆر خراپیان هەیە. ئەنجا مەدینە دارالاسلام بوو، ئافرەتانێک کە هیجرەتیان ئەکرد لە مەککەوە بۆ مەدینە، هەروەکو چۆن پیاوانیش هیجرەتیان ئەکرد، خوای پەروەردگار بە سەحابیە بەڕێزەکان بە پێغەمبەری نازداری فەرموو علیە الصلوة والسلام کە ئیمتیحانیان کەن، ئیمتیحانەکەش وەکو ابن عباس ئەفەرموێ هەر پرسیارێکی لێ بکە تۆ لەبەر خاتری مێردەکەت هاتووی یا هاتووی لێرە شوو بکەی یا لەوێ دەریان پەڕاندووی یا لەبەر خاتری خوا هیجرەتت کردووە، ئەگەر وتی لەبەر خاتری خوا هیجرەتم کردووە تەواو ئیتر ئیمتیحانەکە دەرچوو. ئەمەیە. يا أيها الذين آمنوا إذا جاءتكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن. فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن الی الکفار مەیان گەڕێنەوە ناو کافرەکان مادام بۆتان دەرکەوت کە ئیماندارن. بەچی بۆیان دەرکەوت کە ئیماندارن؟ بەم سوئالە. بە سەبەبی چی هاتوویتە دەرەوە؟ تەواو ئەڵێ بە سەبەبی ئەوە هاتوومەتە دەرەوە کە خوای گەورەم خۆشەوێ ئەمەوێ هیجرەتەکەش بۆ لای خوای پەروەردگار بکەم. هەروەها ئەفەرموێ والذین آمنوا ولم یهاجروا ما لکم من ولایتهم من شیء. حتی یهاجروا، ئەمما ئەو کەسانەی کە ئیمانیان هێناوە بەڵام هیجرەتیان نەکردووە بۆ مەدینە بۆ لای ئێوە، ما لکم من ئێوە حەقتان بەسەر ولایەتیانەوە نەبێ بەسەر سەرخستنیانەوە نەبێ پشتگیریشیان لێ مەکەن حەتا ئەگەر لێشیان دان حەقتان نەبێ بەسەریانەوە ئیلا مەگەر لەگەڵ قەومێک بێ کە ئێوە عیلاقەتان لەگەڵیانا نەبووە پەیمانێکتان لەگەڵیانا نەبەستووە ئەو کاتە ئەبێ بڕۆن لەسەریان بکەن. خوای گەورە لە سورەی ئەعرافا ئەفەرمێ سەئوریکم دار الفاسقین. سأریکم دار الفاسقین فاسقینیش معلومە مسوڵمان نین چونکە مە فسقی ئەکبەر لێرە باس سأریکم دار الفاسقین کەوابوو لە بەرامبەرە دار المؤمنینێک هەیە داری ئەهلی ئیمان هەیە کە دار الاسلامەکە ئەمە دار الاسلام و دار الكفرە ئیتر ئەمە ناوی دار الاسلام بلد ئەمە ناوی دار الاسلامە بلد الاسلام هەرچی بە دار الایمانە یا ئەمەی تریان ناوی دار الکفرە یا دار الحربە یا دار الفاسقینە هەر وەکو کە لە ئەقوالی صەحابەیا بەو شێوە جیاوازانە هاتوون. دووهەم لە حەدیسی پێغەمبەری خوای عەلەیهی سڵات وسلام لە زۆر حەدیسا هاتووە کە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام باسی دارەکە باسی جیابوونەوەی مسوڵمان و کوفرەکە دوای دامەزراندنی مەدینە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام ئەیفەرموو من بەریئم لەو کەسەی کە لەناو کافرانە دانیشتووە دوای دامەزراندنی مەدینە نەک خەڵکی ئێستا لەسەر ئێمەی بکا بە ماڵ ئەی ئێوە بۆ لە وڵاتی کافر دانیشتوون ئێ بەرەو ئێمە لە وڵاتی مورتەد ڕامان کرد وڵاتی کافرە ئەسڵەکە زۆر بە ئەمانترە وەک لە کە وڵاتی مورتەدێکی ئاو ئەم شارەی کە منی لێژیم 52 مزگەوتی تیایە. لە جەژنا ئەم هەموو خەتیبە بە کەیفی خۆی باسی هەر شتێکی کردووە کە کردوێتی باسی تاریخ و سەیدنا ئیبراهیم باسی قوربانی کردن یا باسی حاڵەتی موسڵمانان لە هەموو جیهان پارە کۆکراوەتەوە بۆ میانمار بۆ فەلەستین بۆ سوریا بۆ وڵاتانی تر هیچ کەسە ڕێی لێ ناگرێ هیچ حکوومەتێک تەدەخول ناکاتە ئیش. ئیمامەکە بە کەیفی خۆی خوتبە ئەدا. کەسیش نەیوتووە ئەبێ بانگەکەتان ئەلیکترۆنی بێ. هەر تەدەخول لەو وشانەیا هەر ناکەن. عیلاقەی بەسەر هیچ شتێکەوە نیە. ئێمە کە لە دارالکوفرین لە ئەماناین. زیاتر لەوەی کە خەڵکێک لە ناو سعودیە ئێستا حوڕ بێ وەکو ئێمە بتوانێ ئەو قسانە بکات. لەبەرئەوە ئەم دارالئەمانەی کە ئێستا داری کافری ئەسڵیە باشترە بە تەئکید. نەشمان وتوە لە ڕووی عەقیدەوە بۆی خەڵک چەواشەکاری نەکا. ئەڵێ خەڵکێک ئەڵێن لە دار ئەوروپا لە ڕووی عەقیدەوە باشترە. کەس نەیوتوە لە ڕووی عەقیدە. ئەمە داری کافری ئەسڵیە. پەیامیان پەیامێکی عەلمانیە، دیموکراسیەتەکەیان کوفرە. بەڵام دارالئەمانە بۆ موسڵمانە. ئەو موسڵمانەش کە دێتە ئێرەوە بە حوکمی شەرع ئیتیفاقێکی مەعنەوی لە نێوانیانا هەیە لە بەینی خۆی و دارالکوفرەکەیە. ڤیزەی وەرگرتبێ، لە مەرکەزی ئیستیقبال بێ، خۆی تەسلیم کردبێ بڵێ وەکوو پەناهێندە وەرم گرن، ئیقامەی وەرگرتبێ، جنسیەی وەرگرتبێ، هەرچی شتێکی وەرگرتبێ، ئەو ئەمانەی لەسەرە کە ئەبێ ئەم خەڵکەی کە لەم وڵاتە ئەژین، خۆیان و ئەوانەی لێرە ئەژین، لە ئەمانا بن لە خوێنیان، لە نامووسیان، لە سەروەت و سامانیان. ئەوەش لە نێوانی موسڵمانانە مەعلوومە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەیفەرموو وەکوو لە حەدیسی نەسائیە بی ئیسناد حەسەن ئەفەرموێ، کل مسلم علی مسلم محرم، هەموو موسڵمانێک لە موسڵمانی تر حەرامە چونکە ئەخەوانی نەصیران هەردووکیان دوو برای یەکن و پشتی یەکتری ئەگرن. لا یقبل اللە عز وجل من مشرک بعدما اسلم عملا او یفارق المشرکین الی المسلمین، خوای پەروەردگار دوای ئەوەی کەسێک کە ئیمانی هێنا خوای گەورە لێی قبوڵ ناکا ئەگەر هیجرەت نەکا بۆ ناو موسڵمانان. ئەمە مەبەستەکە لێرە ئەبێ بشزانی ئەو زەمانەی پێغەمبەر علیە الصلوة والسلام وای فەرمووە دارالاسلامەکە لە مەدینە هەبوو لەبەر خوای پەروەردگار قبوڵ ناکا ئەوانە لەوێ بمێننەوە الذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولایتهم من شيء ئەو کەسانەی کە ئیمانیان هێناوە بەڵام هیجرەتیان نەکردو هەقتان نەبێ بەسەریانەوە لێیان ئەدەن شەقیان تێ هەڵەدەن هەرچی شتێکیان لێکەن بۆچی هیجرەتەکە ناکەن بۆ دارالاسلام جگە لەم حەدیسانە تەبعەن حەدیسی تر زۆرە کە ابن عمر خوا لێیان ڕازی بێ فەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەی ئەهێشت قورئان لەگەڵ خۆمان بۆ وڵاتی کافران ببەین بۆ وڵاتی کافران ناشڵێ ڕۆم و فارس یعنی بۆ وڵاتی کافران المهم غەساسینەیە مەناذرەیە ڕۆمە فارسە حەبەشەیە یەمەنە هەر شوێنەکە هەیە مادام دارالکفر ئەمەش دەلیلە لەسەر ئەوەی کە دارالکفر هەیە دارالاسلامیش هەیە. حەدیسێکی دوور و درێژی ئیبن عەباس هەیە خوا لێیان ڕازی بێ دەربارەی ڕەجم کردنە کە عەبدوڕەحمانی کوڕی عەوف بە عومەری کوڕی خەتاب خوا لێیان ڕازی بێ فەرمووی سەبرێک بگرە تا ئەچیتەوە مەدینە ئەوێ دارالهیجرە و سوننەتە. یەعنی سەیدنا عەبدوڕەحمان بە سەیدنا عومەری وت وەکو لە حەدیسی بوخاریایە تەبعەن حەدیسی سەحیحە ئەفەرموێ ڕەجمەکە مەکە ئێستە تا ئەگەڕێینەوە دارالهیجرە دارالسونە یەعنی ئەم دارالئیسلامەی کە لە مەدینە هەیە بۆی تەتبیقی ئەحکامەکانت لەوێ بکەی. یان ئەو حەدیسەی کە نەسائی بە سەنەدی سەحیحەوە لە ئیبن عەباس و خوا لێیان ڕازی بێت گێڕاوێتیەوە کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام هەروەها ئەبوبەکری سدیق و عومەری کوڕی خەتاب خوا لێیان ڕازی بێ موهاجر بوون چونکە وازیان لە موشریکان هێنابوو، هەروەها لە پشتیوانەکانیشا موهاجر هەبوو، چونکە ئەو کاتەی کە لە شەوی عەقەبەیا لە مەدینە هاتنە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو کاتە مەدینە دارالشرک بوو کە بەیعەتی عەقەبەکە بوو. هەروەها حەدیسی ئەبو هورەیرە خوا لێ ڕازی بێ ئاخۆ کە هاتبوو ئەو شەوەی بۆ ئەوەی موسڵمان ببێ شەوەکەی زۆر بە دوور و درێژ دەزانی کە زوو بگەمە خزمەت پێغەمبەر علیە الصلوة والسلام موسڵمان ببم، بۆیە بە شعر ئەیوت، یا لیلە من طولها وعنائها علی انها من دارە الکفر نجتی. ئەیفەرموو ئای شەوێکی چەند تولانی و پڕ دەردەسەریە ئەڵێی لە دار الکفر قوتار بووی. یەعنی ئەبو هورەیرە ئەمەی کە ئەگێڕایەوە هاتووە بەرەو دار الاسلام ئەشزانێت کە لە دار الکفرەوە دەرچووە دارەکەشی لا مەعلوم. ئینجا هەر خۆی وەکو لە حەدیسی بوخاریا هاتووە فەرمووی ئەو کاتە کۆیلەیەکیشم لە ڕێگا لەگەڵا بوو کە هاتمە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و بەیعەتم پێدا کۆیلەکە هاتە ژوورەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی کۆیلەی تۆیە؟ وتم ئەوە لەبەر خاتری خوای گەورە ئازادم کرد یعنی بێ ئەوەی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام هیچ پرسیارێکی تر بکا من یەکسەر ئازادم کرد بۆیە ئەویش مسلمان بێ. هەروەها حەدیسێکی تری عائیشە هەیە خوای لە ڕازی بێ ئەخوا حەدیسێکی دوور و درێژە کە باس لە ئافرەتێکی کەنیزەکەکە کە هەموو جارێک کە بە دزین تاوانباریان کردبوو هەموو جارێک شتێکی بۆ عائیشە ئەگێڕایەوە عائیشە خوای لە ڕازی بێ ئەگێڕێتەوە ئەفەرمێ کەنیزەکێکی ڕەش یانی ڕەش پێست کە لە لای تیرەیەکی عەرەب لە دایک بوو بوو هەر لەگەڵ ئەوانا ژیابوو جارێک کە مناڵەکانی تیرەکە لە گەمەو گەڕانا بوون کچێکیان هۆنراوەیەکی زێڕ گەردانەیەکی زێڕی. لێ ون بووبوو کە عادەتەن لە زێڕ و مرواری و پیرۆزە و ئەو جۆرە شتانە دروستیان ئەکرد. هەر ئەو کاتە باڵندەیەک داهاتبۆوە فڕاندبووی. بەڵام تیرەکە کەنیزەکەیان بە دزینی تاوانبار کرد، زۆر گەڕان نەیانبینیەوە. هەموو گیانی کەنیزەکەکە تەنانەت عەورەتیشی گەڕان. بەڵام هەر نەدۆزرایەوە. کەنیزەکەکە ئەڵێ هەر لەو شوێنە بووین کە باڵندەکە فڕێی دایەوە خوارەوە. کەواتە یانی کەوتە ناو نێوانیانەوە، وتم ئەوەتا کە منتان بە دزینی تاوانبارە کرد. دیتتان من تیایا بێتاوان بووم. پاشان هاتە خزمەت پێغەمبەری خوا علیە سڵات وسلام عائیشە ئەفەرموێ موسڵمان بوو. عائیشە خانیش ئەفەرموێ هەر جارێ کە ئەهاتە لای من ئەیوت، ویوم الوشاح من تعاجیب ربنا الا انه من بلدە الکفر انجانی. ئەفەرموێ ڕۆژی هۆنراوەکە کە لەسەر کە لە سەیر ئاوارەکانی خوای گە سەیر لە سەیر ئاوەرەکان لە سەر سوڕهێنەرەکانی خوای پەروەردگارمان ئەوە بوو کە هەرچیەک بێ خۆ لە وڵاتی کوفر قوتاری کرد من دارە الکفر نجانی لە وڵاتی کوفر عائیشە خوا لێ ڕازی بێ ئەفەرموێ پێم وت ئەرێ چیتە تۆ هەر کە لەلامە دائەنیشی وەگەیتە لای من ئەمە ئەڵێیتەوە ئەفەرمی تر ئەم ڕووداوەی بۆ گێڕامەوە کە ئەوە حەدیسی صحیحی بوخاریە. وڵاتی کوفر وەکو ابن حجر ڕەحمەتی خوای لێ بێ لە فتح الباریە لە مجلدی یەکەم لاپەڕە 535 ئەفەرمێ بلدە الکفر هەر بریتیە لە دار الکفر. ئەم دەقانە هەموویان بەڵگەن لەسەر دابەشکردنی ناوچەکانی جیهان بۆ دوو دار، یانی بۆ دوو وڵات، دار الاسلام و دار الکفر، بەڵگەشن لەسەر ئەوەی ئەم دابەشکردنە بە پێی قورئان و حەدیسی پێغەمبەرە صلی اللە علیە وسلم، هەروەها بە پێی ئەوەیە کە لە یاوەرانەوە هاتووە، بەڵگەشن لەسەر فەرز بوونی کۆچکردن لە دار الکفرەوە بۆ دار الاسلام کە دروست دەبێ، خۆ دیار بوو کە زاراوەکە خۆشی هەر بەو ناوانەوە لە قورئان و حەدیسا هاتبوون، وەکو دار الفاسقین، ارض العدو، دار الهجرە والسنە، دار الشرک. دارە الکفر، بلدە الکفر، ئەمانەش هەموویان پێچەوانەی بۆچوونی ئەو کەسەن کە ئەڵێ دابەشکردنی جیهان بۆ دار الاسلام و دار الکفر مەسەلەیەکە شەرعناسان بە بۆچوونی خۆیان زاراوەکەیان داڕشتوو. کەوابوو لەم ئاڵقەیا ئەمەمان بۆ سەلماندن کە دار الاسلام و دار الکفر دوو زاراوەی شەرعین و لە قورئان و سوننەتەوە هاتوون. یاوەرانی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام هەموویان لەم مەسەلەیە تێگەیشتبوون. ئەیانزانی کە مەدینە دار الاسلامە باقیەکەی تری دار الکفرە، وەلەو مەککەشیان پێ خۆشتر بوو کە لەوێ بژین. مەککەش دار الکفر بوو تا ئەو کاتەی کە لە ساڵی هەشتی کۆچیا ئازاد کرا. ئەو کاتە بوو بە دار الاسلام. بۆیە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام فەرمووی لا هجرە بعد الفتح. خوای پەروەردگار یارمەتیدەری ئێمەش و ئێوەش و سەلامەت و سەرکەوتوومان کا. ئەمەش ئەڵقەی دووهەم بوو ان شاء اللە لە ئەڵقەکانی ترا زیاتر ئەوە ڕوونەکەمەوە کە پێناسەی دار الاسلام و دار الکفرەکە وەکو عولەمایانی ئیسلام باسیان کردووە و ئەو برا بەڕێزەشمان زۆر بە هەڵە تێگەیشتووە کە ئەفەرمێ ابن القیم ئاوای شەرح کردووە. قسەکان هەمووی بە شەفەیی دێنێتەوە بەڵام ان شاء اللە ئێمە قسەکان هەمووی بە نووسین بە سەرچاوەکان بە چاپی کتێبەکانیش دێنینەوە بە بەرگ و لاپەڕەی بۆ ئەوەی قەناعەت بکا بەوەی کە ئەو بە هەڵەدا چووە و هیوادارم ان شاء اللە خوای گەورە هیدایەتی ئێمەش و ئەویش و موسڵمانانیش بدا بۆ بەرچاو ڕوونی لە ناسینی دار الاسلام و دار الکفر اقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.